یاریەکەکەین، بزانین یاریەکەمان چۆنە. باشە، بە دەوری هێلا هۆپەکەیا ئەسوڕێینەوە. هەر کاتێک کە من چەپڵەم لێیە وتم تۆپی سوور، ئێوە خێرا تۆپە سوورەکە هەڵەگرن. و ڕاهێنانی فێربوونی ڕەنگەکان و هاوڕەنگی. من لانیا زاهیر، ڕاهێنەر لە سەنتەری ڕاهێنانی پەروەردەی بۆ منداڵانی خاوەن پێداویستی تایبەت. لەم ڕاهێنانە گروپیەدا پێویستمان بە چەند کەرەستەیەکی سادا بێ، وەکو هێلا هۆپێک، تۆپی ڕەنگاوڕەنگ، چەند سەبەتەیەک. ئەنجامدانی یاریەکەش بەم شێوەیەیە: هێلا هۆپەکە لە ناوەڕاستا دانێن، تۆپە ڕەنگاوڕەنگەکانی تیا دانێن، چەند سەبەتەیەکیش دانێن. ڕاهێنانەکە سێ مناڵ، چوار مناڵ بەپێی پێویست بە دەوری هێلا هۆپەکە ئەسوڕێنەوانێ. چاوەڕێ ئاماژەی تۆکەم، بۆ نمونە تۆ بڵێیت تۆپی سوور، چەپڵەیەک لێیت، مناڵەکە تۆپە سوورەکە هەڵەگرێت و ئەیکاتە ئەو سەبەتەیە کە ئاماژە ئەکا بۆ ڕەنگی سوور. یاریەکە جۆرێک لە پێشبڕکێ و چێژ و خۆشی تایە، وا ئەکا کە مناڵەکان فێری ڕەنگەکە بێت و هەم چێژ و خۆشێک لە یاریەکە وەربگرێت. ئامانجی یاریەکەش بۆ ناسینی ڕەنگەکان و جیاکردنەوەی ڕەنگەکانە لە یەکتری و هەروەها فێربوونی هاوڕەنگی.